بسم اللە الرحمن الرحیم جارێ من سەرەتا پێم خۆشەوە بڵێم مەسەلەی پەڕلەمانتاریەتی پەڕلەمانتاریەتی نوێنەرایەتی خەڵک و جەماوەرە ئەو خەڵک و جەماوەرە قەناعەتم وایە بە هەموو حیزبەکانەوە بە تایبەتی ئەو دوو حیزبەی دەسەڵات خەڵک و جەماوەرەکە ڕازی نین لە ئەدای پەڕلەمانتارانیان چونکە پەڕلەمانتاریان بۆی نەناردوونە پەڕلەمان بێدەنگ بن کەڕ بن شت نەبیسن و چاویان هیچ نەبینێ ئەو هەموو زوڵم و ستەمەی کە حکومەت لە خەڵکی و لە جەماوەری دەکا بەبێ ئیستیثنا. چونکە زوڵمی حکومەت لە هەموو چین و توێژەکان کراوە و لە هەموو حیزبەکان کراوە، لە هەموو دامودەزگاکان کراوە. خەڵک بۆی سیقە و متمانەی بە پەڕلەمانتاران دەدا و خەڵک دەنێری تێندەرێ لە جیاتی خۆی بە نوێنەرایەتی بۆی کە دەنگی حەق بن و هەڵوێستی جوامێرانە بنوێنن و چاودێرێکی کارا بن بەسەر حکومەتەوە. نەک خۆیان بە کۆیلە و بە عەبد و بەندەی دەسەڵاتداران بزانن حزبەکان بزانن بەڕاستی ئەوە خاڵێکی زۆر سلبیە ئەمڕۆ لە پەرلەمانی کوردستان کە ئەتوانم بڵێم سیمای پەرلەمانی زۆر قێزەون و ناشرین کردووە خەڵک خوازیار نییە بچێتە پەرلەمان و کە شوێنێکە کاری زۆر چاکی تێدا دەکرێت بەڵام بە بوونی ئەو ڕێژە زۆرە خەڵکەی بێدەنگ و بێ هەڵوێست و بێ مەوقیفە پەرلەمان قێزەون بووە هەڵوێستی ئەو سی و قسوور پەڕلەمانتارە بەڕێزەی کە دوێنێ کە بینیمان بەڕاستی جێی دەستخۆشین و لە سەرجەم دیارە فراکسیۆنەکان فراکسیۆنە جیاجیاکان هیوا بۆ فراکسیۆنی تەواو و هەبووە لە ناو فراکسیۆنەکان نەفەرێک دوو نەفەر چار پێنج نەفەر حزوریان بووە بەڕاستی بە ئەرکی خۆیان هەستاون یعنی بۆ شتەکە هەندە گەورە دێتە بەرچاو لەبەرەوەی پەڕلەمان بێ مەوقیفە پەڕلەمان بێ هەڵوێستە یەنی لەناو خەڵکێکی بێ هەڵوێستدا خەڵکێک کە بە ئەرکی خۆی هەڵدەستێ وا دەزانن کە شتێکی زۆر گەورە کراوە بەڵێ شتێکی گەورە کراوە دەستخۆشیشیان لێ دەکەین بەڵام با وەبزانێ کە هیچ مزایەدات نییە و هیچ شتێک نییە بڵێ وەڵا ئەو مزایەداتی سیاسیە یانەوە تا بۆ ناشیرنکردنی حزبێک ئێ دە کاکەی کاکەی حزب کاکەی پارتی کاکەی یەکێتی وەرن ئیشی باش بکەن با خەڵک مزایەدەتان بەسەردا نەکاتن وەرن کاکە بژێوی خەڵکی لە دەستی ئێوەیە قوتی خەڵکی لە دەستی ئێوەیە قوتی خەڵکی دابین بکەن بۆی خەڵک قسە نەکاتن حوجەی ئۆپۆزیسیۆن مێڵن ئیشی چاک بکەن بۆی ئۆپۆزیسیۆن بێکار بێ بێ قسە بێتن بەڵام تەماشە دەکەین لە فراکسیۆنەکانی خۆشیان خەڵک هاتۆتە دەنگ و جگە لە فراکسیۆنەکانی خۆیان لە دەرەوەی فراکسیۆنەکانیش خەڵک و جەماوەریش بەڕاستی بێزارە لەو دەسەڵاتە چونکە ئەو دەسەڵاتە بە مانای کەلیمە دەسەڵاتێکی شکست خواردووە و ئەگەر ئەو دەسەڵاتە تۆزێ حرس و تۆزێ هەستی کۆمەڵایەتی هەبایە دەبوا لە مێژ با دەستی کێشابا و ئیستیقالەی کردبا و بواری خۆش کردبا بۆ خەڵکێکی دیکە، ئەمن دووبارە و سێ بارە دەستخۆشی لەو خوشک و برا پەڕلەمانتارانەم دەکەم و دەستیان خۆش بێ و ئیشێکی باشیان کردوە و بەردەوامیش بن لەسەر ئەو ڕێگایە لەسەر ئەو شێوازی ئیشکردنە، چونکە پەڕلەمانێک کە بێتە شوێنی ڕۆتینیات و شوێنی کۆمەڵە یاسایەک دەربکرێت کە ئیشی پێ نەکرێتن بەڕاستی حەق نیە بێڵن دانیشتنەکان بکرێن، چونکە من لە یادمە لە خولەکەی ئێمەش کۆمەڵە یاسایەک دەرچوێنران ئێستاش کاریان پێ نەکراوە یعنی بۆ نمونە یاسایەکمان دەرکرد کە ئەو ڕوقعە و ئەو ڕیکلامانەی کە دەنووسرێن لەسەر دوکان و لەسەر کۆڵان و لەسەر جادە ئەوانە هەموو بە زمانی کوردی بێتن ئێستا نەکەش دەگەدابی جێبەجێ نەکراوە یاسایە کە دەرنەکرێ بۆ چمە ئیشی پێ نەکرێ بۆ چمە کەواتە ئەمڕۆکە ئەتوانم بڵێم گەورەترین خەبات ئەو خەباتەیە کە دیفاع لە خەڵک و هاوڵاتیان و لە هاونیشتمانیان بکرێت کە بە قۆناغێکی زۆر هەستیاردا تێدەپەڕن، بە قۆناغێکی زۆر سەختدا تێپەڕن، قەناعەتم وایە ئەو کابینەیە ناشیرینترین کابینەی حکومەتی هەرێم بووە و شکستخواردووترین کابینەی حکومەتی هەرێم بووە و نەک نەیتوانیوە هیچ بکا، خەڵک بە گەمژەش دەزانێتن، دێتە سەر شاشەی تەلەڤیز شاشەی کەناڵەکان و دەڵێ چاکسازیم کردو ئاوام کردو ئاو هیچ شتێکی دیار نییە. هەردوو کوردەواری خۆمان دەڵێ هەزار قسە بە قوربانی یەک کردەوە و عەمەل بن. ئەو کردەوە و عەمەلەشیان نییە و خەڵکیشیان دەسەڵاتدارانیشیان وەکو گورگ بەرداونە گیانی خەڵک سەرۆت و سامانی خەڵکیان هەموو قۆرخ کردووە سەرۆت و سامانی خەڵکی دەدزن بە شایەدی ئەندامانی فراکسیۆنەکەی خۆیان کە شێوێدی کە لە کەناڵی ڕووداو لەگەڵ بەرنامەی ڕەنج کە شایەد بوون کە لە فراکسیۆنی پارتی لە فراکسیۆنی گۆڕان برای بەڕێزمان کاک عەلی کە ژمارەی زۆر ترسناکی بەو خەڵکەی ڕاگەیاند تەحەداشی کردن و هەمووشی بە حکومەت ڕاگەیاند و بەڵام ئامادەنین کە چاکسازی بکەن بۆ؟ چونکە گەندەڵی و دزی و قۆرخکاری لەسەرەوەیە.